ما إشي هلاجيكم هلا مناوي تا يستا هل مشغولم بم إشوه انت هل لسرتاوا المكتب يشبوم مكتب يش مخرنو وهم داي مكتب هاتو ما توا خليكي ام يشبون خو مشغول كردوا فراغ كان يخون بي بركردوا تو واستاج هروا بردوام لسري هل كان شيء كي نارحت توزاوي وسخت نهوار ايت مجبور لبلوا این ادامه جیانی خوامی پیادیم. دوشک و پشتی و لیفه و اوانه دروسته که این سرین و بعد ایستا لیفه زور هین نکرید، چه نکرید، نه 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 بید، گرانیش تواوا بید. زیادر بطانی و مطانی هیا. ایتر ایسا زیادر دوشک و پشتی و سرین دروسته که. پشتانی بکرین این ایسا لوکی خومانه نماوا، ایسا لوکی لا خارج وين استيراد يعني إني نية لو كشاعر كي خمان نية زيادة لا لو كي هين استفادة يا حبيجة شاعر كي حبيجة يصير لو كي باج نية استاج لو كي طبي بيعلن طبي بوليسترا أو أنا أهين أبيش لو كي كي باج بس شيء مواد نايلونية وكو لو كني خوري خمان ولا خلق خوي اي هنا چونك خوري ان شولاوي ابي بشوري ايش امنات واني بشوري مجال مانيه خوان ایشون و ایهان چاکن خوریش زود چاکن لوکا چاکتره والا زحمت که زحموی زحمته متوزیه یا اینجا ایشکش نراحته مکینه که جال جاله گیره که اینه که اپیش پیوی اعاله لمکینه که بی بی کشنی تو جای گیرسینی بی کشنی جای گیرسینی زحمتی زوره جا توزه کشی ارواته نو چاو دمولوت من هلا پیشین بس چیه؟ بو چاو هر فایده نیه عینه که چی انواع عینه کم بکر هنا و بس فایده نیه چون که تم کاو عرق کاتو و بس چاو ما نبینی تر مجبوری هر وقت بی عینه که ایشی پی بکن جلال مکینه نبو با کمان یان پی بکن با کمانه این یان کرد و کمانه و از زول نراحت بو بعد ایسا باشتر بود، این با مکینه باشتره. ایسا مکینه که سریعتره. براستی من جاری پشکنینم نکرد و بزنم. بعضی تر تنگ نفسیم لگل آیا. با تنگ نفسی باش نیه. تر باشه لخوا بسیار به محتاجم نکه. ایسا ایشی لبازار ایش از دوره لشریک کن هینی کمپانی کن هیا ایهنن بعضی تر او ماویه که بو ماویه که کمی تیه کن هر زن ای فروشن ایسا هر کسی بیکره خوی ماویه کتر زنی چونه بعض بعضی کس ازانی زیادتر اوانی یه بولای ایمه ایمه اشتکان من چون که دکانکه من جه گیره نه تو اتوان محاسبه ممکنه اگر ایشکه باش نبه بس اوانی که هر راجین ای فروشنی تا اروال دستی درسی نه توان محاسبه کی بکا لپاییز ایشی ایم زورتره تا فصلکانی تر او بهاریش تقریبا بهار و پاییز مکارقی لوانی بو ابگره تو بو امدکاریه که بو زستان لپاییزه لها مهینش ها، لبهارش ها، ایتر خلق او ای پرژه تو لوانه بتوان وقتا که وابه. و سرین فرقی ها، کیلونی و بکاره هنین و
دو کیلوش بکار هنین بعد کی بو شرشانه به برز به دو کیلو به اوانی بو شرسل به کیلو نیو به کیلو چارک به کم تر به جاری وا هي اتوانم لروشه کا شو دوشه کا چاګم اتوانم زیات زیات اتوانم اوا کم تر با وخت وهینه یا بوانی که ین مشترکان ین کاتم اگرین ویتر ایشکش جوان نه را بر ریوه با تنیاشم شاگرد منیه چون شاگرد ایسا هینی هیا مشکلاتی مکینکه ترسم خوم چند جاری نینوکو پیستی دست موانی لیه کردو تو مکینکه توزی هینه ابی اگالی بی وریابی من لێرە بە وەختی تاقەتی خۆم ئیشەکەم چونکە بە تەنیام هەرچەندێکم تا توانیم ئیشەکەم جاری وا هەیە بەیانیان زوو ئیشەکەم بە کارەباکە شەزان کارەباکە جاری وا هەیە کارەبا هەیە جاری وا هەیە نییە ئیترە بێ لەو کاتانە ئیسفادە بکەین کارەبا هەیە وەڵاهی ئیشەکەمان ئیشێکی هینە تاقەتم لێی چووە بەڕاستی تاقەتم لێی چووە بەزێتر لەبەر ئەوەی بژێوی ژیان مەبا بڕێوە ئیتر مەجبورم ئیدامەی بم خۆ زۆر هیلاک مەکا ئیتر منیش تەمەنم بەسەر چووە تەمەنی ئەوەم نەماوە بتوانم ئەم بۆ من ناڕەحەتە هیلاک ئیشێکی خۆش نییە بڵێم تا خۆشیەکم لێ نەدیوە یانی بۆ لەبەر خاتری ژێوی خۆم ئیشەکەم کردووە خۆم حەزی لێ ناکەم چونکە من لە مەکتەبم لە سەناعا حەزم لە میکانیک بوو زیاتری تر ڕێگ نەکەو لە قیسمی مەعادن لە مەعادن وەرگیرامی تر مەعادنەکەشم پێ خۆش نەبوو ئیتر ئیشەکان بە دڵی خۆم نەبوو ئیستا ئەمە پشتیە کیلۆنی وێکە شیم کردوتەوە ئیستا دوای ئەوەی کە ئەیخەمە ناو بەرگەکەی ئەیهێنین ئامادەیەکەین بۆ دوورین ئیتر ئەی دوورین و دوای دوورینەکەیش هینیەکەین بەدارە ڕێک یەخین گۆشەکانی پڕەکەینەوە سافیەکەین چ ئامادەیەکەین مەکینەیە بریتە لە دوو ماتۆر دوو ماتۆڕی لەسەر ماتۆڕێکیان ئەمەی هینەکە ئەمە یەخولێنێتەوە بۆ شیکردنەوەی لۆگەکە ماتۆڕەکەی دوای شێوە پشتیەوە ئەمە لۆگەکە ئەبا ئەیدا بە دەمی ئەوە ئیتر کە ئەم خاوە ئەو سەریعە ئیتر ئاوا بەو جۆرە لۆگەکە شێ بێتەوە ماتۆڕەکە سەریعە دینەمۆگە سەریعەکەر ئەمە خراوەتە سەری بۆەوەی سەریعەکەی خاو بکاتەوە ئەمیان سەریع ئیش نەکا بەل ئەمیان سەریعە ئەمیان سەریعە ئەمیان خاوە لەبەر ئەوەی لۆگەکە جوان یا خوریەکە جوان شی بکاتەوە ئەمە مەکینێکیان ئەویش دانەیەکی تریانە بەس ئەو وەکو ئەم چاک نییە ئەو دەمەکانی بزمارە ئەم دەمەکانی وەکو مشار وایە من ڕاهاتووم بەس جارجارەش هەتراوە غەڵەتەکەم ئەڕوا بە نینۆکمە بەژێری نینۆکمە بە دەستمان ڕوا جارجارە ئەگام لە خۆم نابێ بەزی تر عادەتم کردە کەم کەم شیوا ڕوەدا باڵی باییسی هەزار ئیشەکەی بە زۆر بیست دەنێ ئیتر کرێکەش بۆ نادرێ مەجبوری ڕێم کەو لەم فکری خۆم وتم ئەبەم هینە بزانم چۆنە بێت وەکو تاقیکردنەوە یەکە تا
وقتی بزنم اگر نتوانم کریکه بام بزنم بتوانم آوا بام جوره کبریکم چاکر جو بتوانم بوزستان اگر رشبانه بلوانی باور نکم بعد آنکه عزیت بکنم بس مگر رشبانه که عزیتی که خواهد شد الان ایشه که من نکردی هر چنی بوایا پارکه هنه ده بعد ایسا وانیه ایسا نیوی پارکه ها دنیا لی کمکنه وی تر ایشه که یه مشاوه اوانه نیست که و درامتی که و زوری به بتوانین استفاده لیب کنیم.